نا هیچ نیە، مەوعیدەکە و دەچین و دێینەوە. گوتم کاکە وەڵڵا هەلی ئەو شتانە نیمە. گوتی بەتەنێ چوو. گوتی کە چوو لە مەوعیدی گیرا، کە گیرا خوا دەزانێ گوتی تەلەفۆنیان دابێ، گوتیان تەلەفۆنی لۆ یەک کەسی کە بێ مەیتەکەت بباتەوە. گوتی تەلەفۆنی لۆ من کرد، بەس ئەوەندە گوتی گیرامە سوێند بەخوای گولیان لە تەپڵی سەریدا کوشتیان، هەر لە تەلەفۆنەکەی هێشتا قەپاتی نەکردبووە. ومن جالس العاصین زاد طیشه. ئەوی زۆر لەگەر ئینسانی گوناحکار هەستی و دانیشی عەقلی سووک دەبی، اجلکم اللە. زۆر لەگەر خەرچی تاوانکار بەڕاست و چەپی خۆی تاوان دەکا، نە دەستی نە زمانی نە چاوی نە جێی، هیچ ناپارێزی لە گوناح، فریە هەمووی ڕەفیقتە. زادە طیش، عەقل سووکی زیاد دەبی، ڕۆژ لە ڕۆژ لەگەر ئەو کەسێت و عەقلت لەدەست دەدەی، هەیئەت و هەیبەتی خۆت لەدەست دەدەی. ئاخیری المرء على دین خلیله فلینظر من یخالیل. پێغەمبەر دەفەرمی صلی الله علیه وسلم برادەرەکان لەسەر دینی یەکترن، تەماشەکە چێ دەکەی برادەری خۆت. فلینظر من یخالیل، تەماشەکە چێ برادەرتە، ئاگا لێبی برادەرت بەهەشت و جەهەنەمی تووە، برادەرت بەهەشت و جەهەنەمی تووە. برادەر وەکو بۆنفرۆش و کورەچی وایە، برادەرەکی چاک و خواناست هەبی بۆنفرۆشە، لێشی نەکڕی بەکنی دابڕۆی بۆنی خۆشت لۆ دێ، بۆنفرۆش ئەوە سیفەتیتی. کورەچی ئیشیشت پێی نەبی بەکنی دابڕۆی پڕشکت پێ دەکەویتن، ئەوە بریتە لە برادەر. بۆیە ئاگادار بە ئینسانی عاسی ئەگەر لەگەری لۆوەی ئیسلاحی کەی ئەوە شتەکی جیاوازە، ئەمما ڕەفاقەتی دەکەی ئەوڕۆ نا سبەی نا دووز بەی سێز بەی دەتباتە ئەو شوێنە خراپەی کە بەخۆی دەچی. ڕەفیقەکم هەبوو ڕۆژێک ئەبە زۆر پێکەوە ڕەفیق بووین، گوتی ڕۆژێک دیتم زۆر عاجز بوو، گوتی وەڵڵاهی مامۆستا دونیا شتەک ڕوویدا عەقڵ قبوری ناکاتن. خێر بی شاءاللە. وەڵاهی برادەرەکم هەبوو خراپ بوو، خوا هیدایەتی دا. گوتی چووە مەوعیدەکی کچەکی دونێ شەوێ، گوتی وەرە با بچی. چەند گوتم وەڵا کاکە من ئەهلی ئەو شتانە نیمە. نا هیچ نیە، مەوعیدەکە و دەچین و دێینەوە. گوتم کاکە وەڵا ئەهلی ئەو شتانە نیمە. گوتی بەتەنێ چوو. گوتی کە چوو لە مەوعیدی گیرا، کە گیرا خوا دەزانێ گوتی تەلەفۆنیان دابێ، گوتیان تەلەفۆنی لۆ یەک کەسی کە بێ مەیتەکەت بباتەوە. گوتی تەلەفۆنی لۆ من کرد، بەس ئەوەندە گوتی گیرا مەسوێن بەخوای گولیان لە تەپڵی سەریدا کوشتیان، هەر لە تەلەفۆنەکەی هێشتا قەپاتی نەکردبوو. چەند سوپاسی خوای دەکەم کە لەگەری نەبووم، دنیاشم دەچوو قیامەتیشم دەچوو. من جالس العاصین زاد طیشه.